جەژن گوزارشتە بۆ چەند نەری تووسروتێک کە بەردەوام دووبارە دەبنەوە وەک سەردانکردنی خزم و دراوسێ و تەوقەکردن و ماچکردن و ئاژبوونەوە لەگەڵ ئەو کەسانەی کە لە ڕابردوودا دڵیان زویر بۆ کۆکردنەوەی نەقڵ و شیرینی باوەڕ ناکەم پێم وانییە من وەکو خۆم ناوەڵە شتێکی وام نەبوو پاسە بۆ گردن ئازادی و ناکۆکی دوو نێوان دوو زەلاوم بەڵام منە تاوەکو ئێستاکە لەخوا بە زیابێ ناکۆچیم لەگەڵ هیچ کەسێکیان نەبوو ئەلحەمدوللا کەس نەیمەوەکە دڵم بێشێ لێ و حەت کەسێکش لا دوورەوە بێ یان لە نزیکەوە لە ها شوێنێکەوە بێ ئەگە دڵی لە من عزیز بێ من لە خۆی لەلایەن خۆمەوە گردنی ئازاکەم و عزیزیم لەگەڵ کەسە نەبووە وەڵای وەکو جەژنانە ئەوەی کە ئینسانی مرۆ زۆرتری ئینسان بە کەسوکاری خۆی ئەدا کەسوکاری خۆم ئەلحەمدوللا ئەوەی کە خۆم یعنی وەکو خۆم ینی خۆم بووە بەشە ماوە جژنانە تەنیا بە خێزان ئەژۆزان پێزارێک بودایی الحاحی کرد بۆم کرد بە دازات وەڵایی و عدەدەکەی نازان بەس لە چاکەتەکەم تاواکەم بۆ تۆ لە 500 وەڵایی نازانم بەخوا نازانم وەڵایی زۆر وەڵایی یاچێکم بکرێت خواردمە کردووە لەگەڵ خڵ وڵا تەوقە زۆرم کردە بەس ماس ماچن نا بە شێوەیە بەپی پێویستە و کەسی فم کردووێ یاچێت مەماڵی وەڵایی تەوقە زۆرم بەس ماچم وتم زۆر نەکرد وەڵا زۆر کەسێکم بینی بە ڕەنگە لە دوو کەرە جارێک پێم وتبی هەر مبارە بێ سەورەکەم سەد بە سە پەنجدانی جارێک وتبێتم ئەوەی ڕۆژانی جەژن لە ڕۆژانی ئاسایی جیا دەکاتەوە پابەتبوونە بەو کولتورەی کە لە ناو کوردەواریدا دروست بوو کە لەم ڕۆژەدا هاوڵاتیان خۆشی و شادی خۆیان دەردەبڕ و سەردانی دۆستان و خزمانیان دەکەن بەشێکی تری هاوڵاتیانش سەردانی گۆڕستانەکان دەکەن بۆ سەردانیکردنی گۆڕی ئازیزانیان ئەوە جگە لە سەربڕینی ئاژەڵ و دابەشکردنی گۆشتەکەی کۆسەڵان عەبدولمەجید KNN سلێمانی